ژینگە یەکێکە لە بابەتە گرنگەکان کە پەیوەندی ڕاستەخۆی بە مرۆڤەوە هەیە و بە هەروەها دانیشتوانی شار و ناوچەیەکەوە هەیە. جا ئەونەی من دیقەتم یابێت لە زۆربەی بابەتەکان کە یەتە پێشەوە ژینگە کۆتا خاڵە کە بیری لێ بکرێتەوە. ڕاستە. هەروەکو ئەوەی کە لە ئێستادا هەیە کە بانگەشەی هەڵبژاردنە ئەو بابەتی هەڵبژاردن و ئەو فلێکس و ئەو تابلۆیانەی کە بۆ بانگەشەی هەڵبژاردن بەکاردێن لە ژینگەدا بە شێوازێکی نەشاز دانراون، بە شێوازێک کە هیچ ڕەچاوی ژینگە نەکراوە و هیچ گرنگییەک بە بابەتی ژینگەیی نەدراوە، جگە لەوەی کە هیچ گرنگییەک بە بابەتی هاوڵاتیان و هاتوچۆی هاوڵاتیان نەدراوە کە لە زۆر شوێنی نەشاز و نەگونجاودا ئەم فلێکس و تابلۆیانە دانراون و هەروەها بۆتە هۆی ڕێگر لە بەردەم هاتوچۆی هاوڵاتیان، هەروەها لە بەردەم هاتوچۆی ئۆتۆمبێلەکان و هاتوچۆی پیادەی هاوڵاتیاندا کە ڕێگرێکی زۆر هەیە و ڕۆژانە ڤیدیۆکان دەبینین کە هاوڵاتیان ناڕەزایی دەردەبڕن لە سۆشیال میدیاکانەوە و جگە لەوەش کاریگەری لەسەر ژینگە هەیە هەر لە کاتی ئەوەی کە ئەم تابلۆ فلێکسانە دادەندرێن ڕەچاوی ژینگە ناکرێت ڕەچاوی پاراستنی ژینگە ناکرێت دوای ئەوەی کە بانگەشەش تەواو دەبێت بە هەمان شێوە دەست ناکرێت بە لابردنی تابلۆ فلێکسەکان و زۆر بەیان دەچنە سروشتەوە و دەچنە ژینگەوە و تەنانەت هەر هەڵناگیرێتەوە فڕێ بدرێت کە ئەمەش دواجار کاریگەری لەسەر ژینگە دائەنێت و هەروەها ژاوەژاو و پیسبوونی ژینگەی لێ ئەکەوێتەوە و ژینگەیش دواجار کاریگەری لەسەر تەندروستی مرۆڤ ئەکات. بەڵێ ئەمە مافێکی حیزبەکانە لەو ماوەی کە بۆیان دانراوە لەو ماوەدا بتوان بانگەشە بکەن بەڵام ئەمە مانای ئەوە نییە کە ژیان لە خەڵک تێبگەن و ژینگەی شار ناشرین بکەن و ڕەچاوی بارودۆخی هاوڵاتیان نەکەن بەتایبەتی ئێستا کە درگای قوتابخانەکان کراوەتەوە زۆر جار تەنانەت شۆسەکانیش ڕێگا نییە بۆی کە هاوڵاتی بەسەریدا بڕوا زیان بە ئۆتۆمبێلەکان بەو خەڵکانە گەیەنێت کە لێوە ڕۆن ئێمە باس لەم لایەنە ژینگەییە گرنگە دەکەین کە ئێستا زۆرێک لە هاوڵاتیانی هەراسان کردووە بە میوانداری بەڕێز سوبحان حسێن چالاکوانی بواری ژینگە کە ڕاستەخۆ لە شاری هەڵەبجەوە لەگەڵمانایە. سڵاوی خوات لێبێ کاک سوبحان ئەم کاتەت باش. ئێستا دازانیم بانگەشە دەستی پێکردووە و لە ناو جادەوبانەکاندا فلێکسێکی زۆر پۆستەرێکی زۆری کاندیدەکانی لایەنەکانی هەڵبژاردن دەبینرێ جا ئایا ئەم جۆرە لە فلێکس و ئەم جۆرە لە پۆستەرانە بە شێوازێکی دروست دانراون کە ئاستەنگ بۆ هاوڵاتی دروست نەکات؟ بەڵێ زۆر سواز بە ناوی خوای گەورە سواز بۆ ئەم دەرفەتە بابەتی هەڵبژاردن بابەتێکی ئاساییە وەکو شێوازێکی گشتی لە جیهاندا بەنسبەت هەرێمی کوردستانەوە یاخود پەیوەستکردنی بابەتی هەڵبژاردن لەگەڵ پیسبوونی ژینگە لە شێوەی حاڵەت هەیە چونەگە ئێمە ئەگە بەروار دەکەی چوار ساڵ جارێ مەسەن هەڵبژاردنێک هەیە ئێمە لە کوردستانە هەڵبژاردنی پەرلەمانی عێراق هەیە پەرلەمانی کوردستان هەیە لەگەڵ ئەنجومەنی پارێزگاکان ئەتوانین بڵێن لە کوردستانە حاڵەتێکە ساڵ هەموو ساڵێک یاخود لە ماوەی چوار ساڵەکە سێ جار ئەم حاڵەتە دروست دەبێت. بابەتی بانگەشەی هەڵبژاردن ئێمە گە مقارنەی کەن بە وڵاتانی دیکە زۆر جیاوازە لە لای ئێمە لە لای ئێمە لە کوردستان و لە عێراقیش بە شێوازێکی گشتی وەکو سەرچاوەیەکی پیسبوونی ژینگەی لێ هاتووە ئەوەی کە بەڕێزت ئاماژەت پێدا لە پێشەکیەکە لەگەڵ ئەوەی کە کۆمەڵێک حاڵەت هەیە لە بابەتی بانگەشەی هەڵبژاردنان لە وڵاتی ئێمە بەکاردەهێنرێن یەکەم دانانی ئەو هەموو فلێکسە زۆرە لەسەر جادە و شەقامەکان جگە لەوەی کە بووەتە هۆی ئاستەنگی هاتوچۆ و ڕێگری بۆ هاتوچۆی هاوڵاتیان ئەتوانین بڵێن بەقەدەر ینی لانێ ئێمەگەر لە بەکارهێنانی هاوڵاتیانی شارێک ئەگەر ینی لە ساڵێکدا پاشماوەی پلاستیکی بەکاربێنێت لانێ باوەڕکە نەگاتە ماوەی ئەو مانگەی کە لە کاتی بانگەشەی هەڵبژاردنە لە دروستکردنی فلێکس و بەکارهێنانی ئەم پلاستیکانە ببنە هۆکار بۆ پیسبوونی ژینگە چونکە ئەم بانگەشەی هەڵبژاردن لە وڵاتی ئێمە زۆرینەی زۆری پشت بە بابەتی دانانی ئەم فلێکسانە ئەبەستێ کە لە شەقامە گشتیەکان و لە شوێنە تایبەتەکانە هەڵەواسرێن و دواتریش ئەمانە کە بەڵێ پێکهاتەکان پێکهاتەی لە پلاستیکیە دواتر و ناتوانرێت سوودیشیان لێ وەربگرێتەوە کۆ ناکرێنەوە ئێمە گە سەرنج بدەین جاری وایە هی هەڵبژاردنەکانی ڕابردووش هی هەڵبژاردنەکانی ڕابردووش هێشتا فلێکسەکان و بانگەشەی هەڵبژاردنی کاندیدەکان و لیستەکان هێشتا. لەسەر عەمودەکان، لە شوێنە گشتیەکان، لەسەر تابلۆکان هێشتا لە شوێنی خۆیاندا ماونەتەوە. بۆیە بەداخەوە بانگەشەی هەڵبژاردن لە حاڵەتێکی ئاسایی لەسەر ئاستی جیهانی، بەڵام لە هەرێمی کوردستان و لە عێراقدا بووەتە سەرچاوەیەک بۆ پیسبوونی ژینگە لە هەموو ڕوانگەیەکەوە، لە ڕوانگەی پیسبوون بە بینینەوە، یانی دیقەتی ناو شار بدە، ناو بازاڕەکان بدە، ناو شوێنە گشتیەکان بدە، دیمەنێکی زۆر زۆر ناشرین ئەبەخشن بە ناو شەقام و شوێنە گشتیەکان لە هەڵواسینی فلێکس و شریت و بانگەشەی هەڵبژاردنەکان لە ناو بازارەکان لە شوێنی لەسەر شۆستەکان کە شوێنی پیادەڕۆییە یعنی بە شێوازێکی گشتی بانگەشەی ئێمە بانگەشەیەکی ناتەندروستە جگە لەوەی کە ئێمە دەبوو بە پێچەوانەکەی بێت لەو هەموو کاندیدە زۆرەی کە هەیە لە هەموو لیستەکان لە هەموو لایەنەکان یانی بەداخەوە نابینیت کە کاندیدێکمان هەبێت یانی دوو ڕیکلامی دوو بانگەشەی هەبێت باس لە ژینگە بکات چالاکیەکی هەبێت پرۆژەیەکی پێشکەش کردبێت کە خزمەت بە ژینگە بکات یاخود لە کار و کارنامەکەیاندا لەو پلانەی کە هەیانە بۆ داهاتوو کە باسێک لە باسی ژینگەی تێدابێت بەداخەوە هەموو ئەمانە نابینرێت سەرباری ئەوەی کە هیچ شتێک لەم بابەتە ژینگەییانە لە کار و بەرنامە و پرۆژەیاندا نابینرێت، بانگەشەکەشیان کە ئەنجامی ئەدەن ئەویش ئەبنەوە سەرچاوەیەکی سەرەکی بۆ پیسبوونی ژینگە لە شارەکاندا. زۆر باشە، زۆر جار دەبینین کە ئەم تابلۆ فلێکسانە بە دارەکانەوە هەڵدەواسرێن و دادەکوترێن کە ئەمە زیان بە دارەکان دەگەێنێت و زیان بە ژینگە دەگەیەنێت. ئایا بۆچی لە زۆربەی بابەتەکان بە تایبەت بابەتی هەڵبژاردن و بانگەشەی هەڵبژاردندا بیر لە بابەتی ژینگەیی و پاراستنی ژینگە ناکرێتەوە؟ ئایا کەسانی خەمخۆرمان نییە لەناو وەزارەت و لەناو حکومەتدا یاخود ئەوەی کە هیچ زانیارییەک و گرنگییەک نادرێت بە ژینگە و ئەیانەوێت مەرامی خۆیان پێش ژینگە بخەن؟ بەڵێ وەکو لایەنی حکومی ساڵانە لە کاتی هەر کاتێک کە بانگەشەی هەڵبژاردنی یەتە پێشەوە دەستەی ژینگە، دەستەی پاراستن و چاککردنی ژینگە کۆمەڵێک ڕێنمایی هەیە، هەروەها لە قایمقامیەتەکانەوە، لە محافزەوە، یانی لە پارێزگاری شوێنەکانەوە کۆمەڵێک ڕێنمایی دەردەچێت، یانی ئەم خاڵانەی کە بەڕێزت ئاماژەت پێدا، ئاماژە بەوە درێت لە شوێنی تایبەتا لەسەر دار و درەخت کە فلێکسی پێدا هەڵنەواسرێت، تابلۆکانی لێ نەدرێت، بەوەی کە زیان بە درەخت و بە سەوزایەکە نەگەیەنرێت، بەڵام بەداخەوە لە وڵاتی ئێمە شتی زۆر سەیرە بین یانی ئەوەی کە مەسەن بۆ نمونە شارەوانی شارەوانی ڕێنمایی دەرەکات کە لەسەر شۆستە لەسەر دار و درەختی ناو باخچەکان لە سەوزایەکان تابلۆ هەڵنەواسرێت کەچی دەبینیت کەسێ خۆی کاندیدە لە شارەوانی خۆی لە پێشا هەڵی واسیوە بۆیە لە کاتی بانگەشەی هەڵبژاردنەکانە بەداخەوە لە هەرێمی کوردستان هەموو پێوەرەکان ئەخرێنە لاوە یانی ئەوەی کە مافی هاوڵاتی بێت لە شوێنی پیادەڕۆیی بێت لە شوێنی هاتووچۆی گشتی بێت لەم کاتی بانگەشەی هەڵبژاردن تەنانەت هەندێک جار لە هەندێک سلوک و لە قسەکردن و بابەتانە لە کاتی بانگەشەکانە کۆمەڵێ بێڕێزی ئەکرێت بۆیە بەداخەوە لە وڵاتی ئێمە لە کوردستانە لە کاتی بانگەشەی هەڵبژاردنە وەکو بڵێ ینی بە open هەڵبژاردنێک بە open بانگەشەیەک ئەکرێت هیچ سنوورێک نییە هەرچی ئەڵێی بیڵێ هەرچی ئەیکەی ئەنجامی بدە لە ناو سەوزاییایە لە ناو باخچایە لە ناو بازارایە لە شوێنی گشتیایە گرنگ ئەوەیە تۆ دەنگ کۆبکەرەوە لیستەکە و ئەنجامەکە و کاندیدەکە سەربخە ئیتر چی چی تێگەدەی چی پیس ئەبێت ئەبێتە هۆی زیان گەیاندن بە بابەتێکی ژینگە ئەمە هیچ تا بەداخەوە لای هیچ کاندیدێک لای هیچ لیستێک نەبووەتە خواستێک یانی کە شتێک بێ گرنگی پێ بدرێت گرنگ ئامانجەکە ئەوەیە ئەم ئەم کاندیدە بناسێنرێت و بڵێت ئەمە کاندیدی فڵانە لایەنە ئەمە لیستەکەیەتی ئیتر ئەو مەوقعی کە تیایدا دانرێت هیچ ڕەچاوی لایەنی ژینگەی و لایەنی سەلامەتی و لایەنی هاتوچۆ بۆیە بەداخەوە ئەم بابەتانە لە وڵاتی ئێمە هیچ کات ئین نەبوون پێوەر نەبوون تەنها پێوەر سەرکەوتنی کاندیدەکە و لیستەکەیە. کاک سوبحان یەکێک تر لەو بابەتانەی کە هۆکارێکە بۆ پیسکردنی ژینگە ژاوەژاوە جا هەندێک کەس هەیە ڕەنگە ماڵی لە بارەکایەکی حیزبیەوە نزیک بێ ئایا ئەو ژاوەژاوانەیشی کە ئەکرێتەوە زۆر جار هەندێک جۆر لە تەوقە تەنورە و ئەو بابەتانەش ئەتەقێنن کە ئەویش بۆ خۆی دووکەڵێکی زۆر دەنگێکی زۆری هەیە یان لە ناو شەقامەکاندا بە ئوتومبێل دێن و دەڕۆن هۆڕین لێ ئەدەن ئەمانەش هەمووی کاریگەری هەیە لەسەر پیسبوونی ژینگە و لەسەر هەراسانکردنی ژیانی خەڵک؟ بەڵێ بە تەئکید یەکێک لەو لایەنانە کە لە کاتی بانگەشەی هەڵبژاردندا یەتە پێشەوە بابەتی پیسبوون بە ژاوەژاوە یانی زیادبوونی ئەم ڕێژەی دەنگی زۆر لە ناو بازار و لە شەقام و تەنانەت لە هەندێک جار لە کۆڵانەکانیشا ئەگەر وەکو حاڵەت تۆ سەیریکەی لە ینی لە هەموو وڵاتەکە شتێکی ئاساییە لە ناو شارەکانە لە پارێزگایەکە لە قەزایەکە باخچەیەک بڵێن یاخود سەکۆیەکی ڕاگەیاندن شوێنێک دیاری ئەکرێت کە خەڵکێکی تایبەت لەو شوێنە کۆ ببێتەوە کاندیدەکە ئەچێتەوە شوێنە لاینگرەکانی خۆی لەو شوێنە کۆبنەوە بۆ چەند سەعاتێک لەلایەن شارەوانی ئەو ناوچەیەوە تەنزیم ئەکرێت و ئەوەی ئەو پەیامەی کە هەیەتی ئەگەیەنرێت ئەمە وەکو حاڵەتێکی ئاساییە و لەبەرئەوەی پێویستیشە یانی تۆ کە کاندیدێکی کەسێک یاخود لیستەکە پێویستە شوێنێک بێت کە پەیامەکانی خۆتی بۆ پەیامەکانی خۆت بگەێنی بۆیە پێویستە لەسەر شارەوانی پارێزگاکان قەزاکان شوێنێکی دیاریکراو ئیتر لە نزیکی بازار بێت یاخود لە ناو لە پارکێکی گشتیا بێت سەکۆیەک دابنرێت بۆ ئەوەی کە ڕۆژانە ئەم کاندیدانێک کە هەیانە لەوێ بە سەعاتێک یاخود بە دوو سەعات چەند کاژمێرێکیان بۆ دیاریکەی ئەویش لە حاڵەتێکی بە ڕۆژدا بێت نەک بە شەوا بێت ئەمە وەکو حاڵەتی ئاسای بەڵام بەداخەوە وەکو باقی شتەکانی کە لای ئێمە ئەمە ڕەچاو ناکرێت کاتی هەڵبژاردن هاتە پێشەوە هەر وەجبەیەک ئۆتۆمبیل بەیەکەوە هەمویان بە ئاڵایەک و بە لۆگۆی کاندیدێکەوە بە لیستێکەوە بە ناو بازاڕە بە ناو شەقامە گشتەکانە بە کۆڵانەکانە بە سەوتی بەرز یاخود هەندێک جارێ لیستەکە خۆی بانگەشەی هەڵبژاردن ئەکات بە شێوەی مانۆڕی ئۆتۆمبێل بە ناو شار و شوێنە گشتیەکانا. بەداخەوە ئەمانە یانی لە هیچ وڵاتێکا لە هیچ ستاندەرێکی تایبەت بە بانگەشەی هەڵبژاردنا لە هیچ شوێنێکا ئەمانە پێڕەو ناکرێن ئەم ڕێگەیانە ناگیرێتە بەر بەڵام لە وڵاتی ئێمە لە کوردستانا بەڵێ ئەمانە ئەنجامەدرێن و هیچ کەسێکیش مافی لێپرسینەوەی نیە جاری وایە سەعات دوازدەی شەوە هەر کەسێک بە کۆڵانێکا بە شەقامێکا بە ناوی بانگەشەی هەڵبژاردن بۆ لیستێک بۆ کاندیدێک ئەسوڕێتەوە بە کۆڵان و شەقامەکانە و هیچ کەسی مافی ئەوەش نییە کە لێپرسینەوەی لەگەڵا بکات بڵێ کاکە ئەرێ بەم شەوە بەم کاتە ئەمە کەی کاتی ئەوەیە کە تۆ بانگەشەی هەڵبژاردن کەی بۆیە وەکو پێم وتی لە سەرەتاوە هەموو پێوەرەکان ئەخرێنە لاوە. ئەوەی پێوەری ئینسانی بێ، ژینگەیی بێ، تەندروستی بێ، مافی هاوڵاتی بێت، هەموو شتێک ئەخرێتە لاوە، هەمووی کار لەسەر ئەوە کرێت کە گرنگ ئەوەیە ئەم پەیامە بگات کە ئەو کاندیدە بناسێنرێت. بەڵێ بە تێکی لایەنی ژاوەژاو یەکێکە لەو لایەنانەی کە لە کاتی بانگەشەی هەڵبژاردنەکاندا زیاتر هەستی پێ دەکرێت و و زۆر جار دەبێتە هۆی بێتاقەتی و بێزاری بۆ هاوڵاتیان بە تایبەتی تریش لە شەوەکانی کۆتایی هەڵبژاردنا و لە دوای ڕاگەیاندنی ئەنجامەکانی هەڵبژاردنیش یانی ئەو شەوی کۆتایی لە هەمووی خراپترە کە بە تەقە و بە بە ئاگری ئەم یاری ئاگرینەکان و یعنی ئەبێ یعنی وای لێ دەبێ هەموو کەس ڕاکاتە ماڵەوە خۆی بشارێتەوە کە دوعا بکەی لە کاتی لە کاتی ڕاگەیاندنی ئەنجامەکاندا کە ناوچە هاوڵاتی بریندار نەبێت و چەند جاریش ئەمەمان بینیوە لە کوردستانە لە ساڵانی ڕابردووە لە کاتی ئەنجامدانی یانی لە کاتی پرۆسەی جیاکردنەوەی دەنگەکانە ئاشکراکردنی دەنگەکانە چەندین هاوڵاتی بریندار بوون لە ناو شەقام و شوێنە گشتیەکانە بۆیە بەداخەوە ئەمەش دیاردەیەکی ناشارستانیە لە کاتی بانگەشەی هەڵبژاردنا لە وڵاتی ئێمە ئەنجامەدرێت. زۆر باشە کاک سوبحان با باسێکیش لە لێکەوتە خراپەکانی بانگەشەی هەڵبژاردن بکەین دوای تەواوبوونی هەڵبژاردن وەکو ئەزانین زۆرێک لە فلێکس و ئاڵا و هەروەها پۆستەرەکان کە لەسەر جادەکان دەمێننەوە ماوەیەکی زۆر لەسەر جادە دەمێننەوە یاخود فڕێ دەدرێنە دەشتەکانەوە یاخود دواجار ئەم فلێکس و ئەم پۆستەرانە دەکرێنەوە ژینگە و دەبنەوە زبڵ و خاشاک و ئەمانە چ کاریگەرییەک لەسەر ژینگە دروست دەکەن؟ بەڵێ بەداخەوە ئێمە ئێستا گەر سەیری شەقامەکان بکەی لەوانەیە پۆستەر و فلێکس و ئاڵای حیزب و لایەنەکان هی هەڵبژاردنی نەک ساڵی پار هی چەند ساڵ پێش ئێستاش دەبینی لە هەندێک لە شوێندا تەبعەن ئەم پێکهاتەیە پێکهاتەیەکی پلاستیکیە ئێمە هەمووشمان دەزانین کە پاشماوە پلاستیکەکان بەپێی جۆری پێکهاتەکەیان لە ساڵێکەوە بۆ دە ساڵ بۆ 50 تا 100 ساڵ و هەشان تا 500 ساڵ لە ناو ژینگەدا مێنەوە و ئەم ئەم فلێکسانەش وەکو جۆرێک لە پاشماوەی کە نین کە تۆ بتوانیت هەم کۆیان بکەیتەوە هەم بتوانیت دووبارە recycle یان بکەیتەوە ناویتە سوودیان لێ وەربگریت بۆیە بەداخەوە بەشێکی زۆری ئەم پاشماوە پلاستیکانە فڕێ. فڕێ ئەدرێنە ناو ژینگەوە لەوانەیە هاوڵاتی سوود لە قاعیدەکانیان وەکو وەکو ئاسنەکان هاوڵاتیەک بەشێک زۆر لە هاوڵاتیان لە کۆتا شەوی هەڵبژاردنە دەست دەکەن بۆ کۆکردنەوەی ئەم ئاسنانە بۆ خۆیان سوودیان لێ بینێ کە پێم وابێ لانێ تەنها سوودی بانگەشەی هەڵبژاردن ئەوە بێت کە بەشێکی زۆری هاوڵاتی سوود لەم ئاسن و قاعیدانە وەرەگرێت بۆ بەکارهێنانی خۆی لە ماڵەوە بەڵام پاشماوە پلاستیکەکانی هەمووی فڕێدرێت ئەگەر هاوڵاتیەکیش بەکاری بێنێت بۆ فەترەیەکی کەم ئەتوانێت بۆ مانگێک دوو مانگ بەکاریێنێت و دواجار ئەویش ناوچە فڕێدات و هەموو ئەمانەش هیچ کامیان recycle ناکرێنەوە هەمووی فڕێدرێتە ناو ئەو شوێنانەی کە شارەوانی دیاری کردوون بۆ پاشماوەکان بەڵێ بە تەئکید پلاستیک یەکێکە لەو مادانەی کە زۆرترین کاریگەری خراپی لەسەر پیسبوونی ژینگە هەیە بەتایبەت ژینگەی خاک و و ژینگەی ئاوی و بەشێکی زۆری ئەم ئەم پلاستیکانەش ئەم پاشماوەی فلێکس و پۆستەرانە زۆرینیان هەموویان لە پلاستیک دروست کراون و و زۆرینەی ئەتوانین بڵێن 90% زیاتریشان دواجار هەموویان فڕێدرێنە ناو ناو ژینگەوە ئەبنە هۆی پیسبوونی خاک و پیسبوونی سەرچاوە ئاوییەکان. زۆر باشە یەکێکی تر لەو بابەتانی کە گرنگە باسی لێوە بکەین یانی من ئەگەر سارێکم پێ بێت و بە شەقامێکدا بڕۆم بە شێوازێکی با بڵێین دوور لە ڕێنمایەکانی هاتوچۆ مامەڵە بکەم لەسەر جادە و بێگومان غرامەیەکی باشم بۆ نووسرێ تا چەندێک پێویستە لایەنە حکومیەکان ئەگەر سەربەخۆ بن و ئەگەر لە ژێر دەستی ئەحزابانە بن کە ئەوان غرامە دابنێن بەو لایەنانە یان ئەو کاندیدانەی بە شێوازێکی نەخوازراو ئەم جۆرە لە فلێکس و پۆستەرانە دائەنێن لە شەقام و جادەکاندا. واتە ئەگەر لە وڵاتێکی تردا بوایە هەر بەڕاستی ئەم کەسانە دەکرا غرامە بکرێن و ئەگەر ئەم شێوازە لە مامەڵەکردن هەبێ ئەو کاتە ئەم ئاستەنگەش کەمەبێتەوە؟ بەڵێ پرسیارەکە زۆر جوانە. ئێمە وەکو تەئکید لە خاڵی سەرەتا بکەمەوە وتم هەموو پێوەرەکان ئەخرێنە لاوە، یەکێک لەو پێوەرانە پێوەری هاتووچۆیە، یانی سەلامەتی هاتووچۆیە، پابەندبوون بە یاسا و ڕێنماییەکانی هاتووچۆ، لە کاتی هەڵبژاردندا کام ئۆتۆمبێلە هیچ یانی هیچ تۆمارێکی نییە، ناویشە ڕەقەمی نییە، تۆمار نەکراوە لە بەڕێوەبەرایەتی هاتووچۆ، یەک لۆگۆی لێ بدە یاخود وێنەی کاندیدێکی لەسەر هەڵبواسە، هەموو یاساکانی هاتووچۆ بۆ تۆ ئی نەبن فەراهەمە بن لە ترافیک ئەدەی تەبیعیە بە سورعە دەڕۆی تەبیعیە یانی مخالەفەی هاتوچۆکەی ئاساییە گرنگ ئەوەیە مادام تۆ لۆگۆی بەتایبەت لایەنەکانی دەسەڵات تۆ کە لۆگۆی ئەو لایەنانەت پێوە بێت یانی بە ئۆتۆمبێلەکەتەوە بێت یاخود هی یەکێک لە کاندیدەکان لەسەر سەیارەکەت بێت هەموو ئەم پێوەر و یاسا و ڕێنمایانەی هاتوچۆ هەمووی ئەخرێتە لاوە بۆیە بەداخەوە لە هیچ وڵاتێکدا باوەڕ ناکەم یانی تەنانەت ئەگەر سەرۆکی وڵاتەکە خۆشی بێت، ئەگەر خودی کاندیدەکە خۆشی بێت، ئەم ئەم جۆرە لە بانگەشەی هەڵبژاردن نییە، ئەم جۆرە لە سەرپێچیکردنی هاتوچۆ نییە، بەڵام هاوڵاتییەکی ئاسایی بێت، هەر لەوانەیە لە ترافیکەکە ئەگەر هاوڵاتییەکی ئاسایی بدا لە ترافیکەکە لەو لاوە غەرامەی و غرامە و غرامەی بۆ کرێ، پۆلیسی هاتوچۆ لێپرسینەوەی لەگەڵا کرێ، بەس هەر لە تەنیشتیەوە تۆ ئۆتۆمبیلێکت پێ بێت لۆگۆی لایەنێکی دەسەڵات یاخود کاندیدێکت دابێت لە سەیارەکەت ئیتر سەیارەکەشت هیچ ئەوەلیاتێکی سەرەتایی یاخود یاسایی نەبێت ئیتر هەموو شتێک بۆ تۆ ئی نەبێت حۆڕە بێت هەموو پێوەرێک بۆ تۆ خرێتە لاوە ینی بەداخەوە ئەمە بەس لە وڵاتی ئێمە ئەم شتانە هەیە باوەڕ ناکەم لە هیچ وڵاتێکی دنیا ئەم جۆرە لە بانگەشەی هەڵبژاردن نەبێت وەکو پێشم وتیت ئێمە هەندێک لەو لایەنانە بۆ نمونە لە هاتوچۆ ڕێنمایی دەرەکات بەس لەوانەیە کارمەند هەبێ یاخود کەس هەبێ لە ناو هاتوچۆ خۆی کاندید کردبێ خۆی پێشێل دەکا شارەوانیە خۆی وتوێتی نابێت لەسەر شۆستەکان و شوێنی پیادەڕۆیی پۆستەر و فلێکس دابنرێ کەچی ئەبینی سەرۆکی شارەوانی کاندیدە خۆی لە زۆربەی سەر شۆستەکان و شەقامەکانە یەکەم کەس پۆستەرەکەی خۆی تایە کە خۆی سەرۆکی شارەوانیە یعنی بەداخەوە ئەم شتانە لای ئێمە وەکو ئەوەی کە بوترێت شتەکان هەیە با نەڵێن یعنی کەمە باس نەکراوە هەندێک ڕێنمایی دەرەکرێت بەڵام بەداخەوە هیچ لایەنێکی حکومی و حیزبی بە ڕێژەیەکی زۆر کەم نەبێ مەگە ئەوانە کە لە لایەنەکانی دەسەڵات نین تۆزێ ڕەچاوی ئەم بابەتانە بکەن ئەگنا لە لایەن دەسەڵاتەوە هیچ ڕەچاوکردنێکی یاسایی لە کاتی بانگەشەی هەڵبژاردنە تەنانەت لەگەڵ ئەو پەڕی ڕێز و حورمەتمە هەنێ لایەنە ئەخلاقی و قسەکردن و شتەکانیش تەنانەت ئەو فلتەرەش نامێنێ ئەو فلتەرەش دەشکێنرێت. چ قسەیەک ئەتوانی چە جۆرە سوکایەتیەک ئەتوانی ئەنجامی بدە دوای هەڵبژاردن بڵێ کاکە ئەوە کاتی هەڵبژاردن بووە ئەو قسانەمان کردوە داوای لێبوردن ئەکەن یانی هەندێک جار داوای لێبوردنەکەشی ناوێ هەر کە هەڵبژاردن کۆتایی هات ئیتر هەموو شتێک ئاسایی ئەبێتەوە. کاک سوبحان باسی ئەوەمان کرد کە هەڵەکان چین و چی هەیە و چ خراپەیەک هەیە لە کاتی هەڵبژاردندا کە بەرامبەر ژینگە بە تایبەتی دەکرێت ئایا گەر پێمان بڵێ شێوازی دروستەکەی بانگەشەی هەڵبژاردن چییە بە تایبەت ئەگەر لایەنی ژینگەیی لەبەر چاو بگیرێت؟ بەڵێ بانگەشەی تەندروست یانی تەبعەن ئێمە تا ئێستا لە وڵاتی خۆمانمان نەمانە بینیوە بەداخەوە بەس لەوەی کە دیقە دەدەین لە وڵاتانی کە بانگەشەی تەندروستی هەڵبژاردن ئیعلامە لە ڕێگەی کەناڵەکانی ڕاگەیاندنەوە لە ڕێگەی سۆشیال میدیاوە یا وەکو پێشتر ئاماژەم پێدا لە ناو شارەکانە لە ناو لە ناو پارێزگاکان یاخود لە قەزایەکە لە ناحیەکە بێت لە هەر شوێنێکدا هەبێت شارەوانی ئەو شوێنە یان وەکو لایەنی حکومی کۆمەڵە شوێنی دیاریکراویان هەیە بۆ سەرۆکی وڵاتە بۆ ینی بۆ سەرۆک لیستەکانە بۆ کاندیدێکە ڕۆژانە چەند کاژمێرێکی دیاریکراو هەیە لە شوێنێکی تایبەتە دەنگدەر و لایەنگرانی یاخود ئەو کەسانەی کە ڕەخنەگریشن وەکو سەکۆیەکی بۆ گفتوگۆیەک دائەنرێت دیاریەکرێت کە ئەو لایەنانە ئەو کەسێک کە ئەیەوێت بانگەشەی هەڵبژاردن بکات ئەتوانێت لە فڵانە شوێندا بانگەشەی هەڵبژاردنی خۆی ئەنجام بدات یانی بە لەژێر ڕێنمایی و هاتوچۆ لەژێر ڕێنمایی سەلامەتی لەژێر ڕێنمایی لایەنی ژینگەی هەموو ئەو لایەنانە لە پێشچاوە گیرێت شوێنێک دیاریەکرێت لەوێ هەموو کەسێک مافی ئەوەی هەیە بانگەشەی خۆی بکات، ئەمە نەبێت کە بڵێن چتر نابێت بانگەشەی هەڵبژاردن بکرێت، نەخێر لە وڵاتانی کەش دەبینین کۆبوونەوەی گشتی هەیە لە شوێنەکاندا بانگەشەی هەڵبژاردن هەیە، بەڵام لەم جۆرە لە بانگەشەی هەڵبژاردن کە لەلای ئێمە پەیڕەوکرێت بە ئۆتۆمبێل سوڕانەوە بە شەقامەکاندا هەڵواسینی فلێکس لەناو باخچە و شەقام و بازاڕ و تەنانەت لەنێو دامودەزگاکانی حکومەت و لایەنەکانی پەروەردە و یانی لە هەموو شوێنەکە ئەمەی کە لای ئێمە بینرێت لە هیچ وڵاتێکا نابینرێت بۆیە بەداخەوە ئێمە بانگەشەی تەندروستمان نییە بەڵام بانگەشەی تەندروست تەنها یانی لە هەموو جیهاندا ئەوەی کە ئەیبینین هەمووی لە زۆری بەشێکی زۆری ڕاگەیاندنە، تەنانەت ئەوەیش کە لە شوێنێکا کۆئەبنەوە، لە پارێزگایەکا، لە شوێنێکا، لە ناوەندێکا کۆبنەوەتەوە، هەمووی هەزار کەس، 2000 کەس لەوێ ئامادە ئەبێت، دواتر لە ڕێگەی سۆشیال میدیاوە، لە ڕێگەی ڕاگەیاندنەوە ئەم پەیامە ئەگەیەنرێت بە هەموو وڵاتەکە. ئەمە. ئەمە بانگەشەیەکی تەندروستە یاخود لەو شوێنانە کە شوێنی ڕیکلامی تایبەتن تەبعەن ئێمە خۆمان دەزانین شوێنی ڕیکلامی تایبەت هەیە لە ناو شارەکاندا کە شارەوانی دیاری کرەوە ئەویش نەک قۆرخ بکرێت بۆ لایەنێک ئێمە وای لێ هاتووە لەم دوو پارێزگایە لە سلێمانی لە هەولێر هەموو شوێنە ستراتیژیەکان هەموو ئەو شوێنانەی کە شوێنی بانگەشە یان کە شوێنی ڕیکلامکردنی ناوچە بازرگانین کە شارەوانی خۆی بە داهاتێکی دیاریکراو ئەمانە بەکاریان ئەهێنێت پێویستە وەکو مافی یەکسانی بە هەموو لایەنەکان بدرێت، بە هەموو کاندیدەکان بدرێت، لە وڵاتاندا بەم شێوازە پەیڕەوکرێت، بەس ئێمە لە کوردستاندا مانگێک پێش هەڵبژاردن هەموو شوێنە ستراتیژیەکان، هەموو ئەو شوێنانەی کە شارەوانی بۆ ڕیکلامکردنی بازرگانی ئەوانە کە دیاری کردوون هەموو لەلایەن دوو حیزبی دەسەڵاتەوە قۆرغ ئەکرێت، یانی ئەوان لەو شوێنانە بانگەشە ئەکەن بە شوێنە ڕەسمییەکان و بە شوێنە ناڕەسمییەکانیشەوە ئەوان هەموو شوێنەکان بۆ خۆیان ینەکەن قۆرخەکەن بۆیە بەداخەوە ئێمە بانگەشەی هەڵبژاردنی تەندروستمان نییە لە ڕووی ژینگەییەوە لە ڕووی سەلامەتیەوە لە ڕووی یاساکانی هاتوچۆوە یانی لە هیچ ڕوانگەیەکەوە ئێمە بانگەشەیەکی هەڵبژاردنی تەندروستمان نییە کاتێک کە بەرواردی بکەین بە وڵاتانی دیکە بەداخەوە. کاک سوبحان ئێمە ئاینی پیرۆزی ئیسلامیش پێمان ئەڵێ کە نابێ ببینە زەحمەت و عەزێت بۆ خەڵکی جا ئەم بابەتە زۆر گرنگە سپاسی بەڕێزت دەکەین لە کۆتاییە ئەگەر پەیامی خۆت بگەیەنی بۆ هاوڵاتیان بە گشتی جاری وایە لەبەرەوەی کە لایەنگریان بۆ حزبێک هەیە ئەوانیش بەشدارە بن لە تێکدانی ژینگە جوانی کە کوردستان هەیەتی و لەگەڵیشە لایەنە سیاسیەکان کە ئێستا بەشداری هەڵبژاردنەکانەکەن پەیامت چییە بۆیان پێویستە چی بکەن بۆ ئەوەی کە زیاتر شار لەمە ناشرینتر نەبێ و ئێمە زانین ماوەیەکی باشیشمان لەبەردەمە هەتاوەکو هەڵبژاردن دەست پێکا ڕەنگە ئەم پرۆسەیە بەردەوام بێت هەر. بەڵێ ئێمە لە سەرەتای دەستپێکی بانگەشەی هەڵبژاردنان وەکو ئێمە وەکو چالاکێکی ژینگەیی ینی پەیاممان بۆ هەموو ینی بۆ لایەنەکان بەو کاندیدە بەڕێزانەی لە هەموو لایەنەکان و بەبێ جیاوازی. بەداخەوە کە تا ئەم دەقەیە لە بەرنامە و لە پەیڕەو و لە لە پلانیاندا کە پێشکەشێکن کە ئەیانبینین تا ئێستا هیچ بابەتێکمان لەسەر ژینگە نەبینیوە و بەداخەوە نەشمان بینیوە چالاکیەکی ژینگەیی ئەنجام بدرێت ئەبینین زۆر جار بۆی هەڵبژاردنەوە هەندێک کار و پڕۆژە ئەنجام ئەدرێت لە بوارەکانی کە بەڵام تا ئێستا نەمان بینیوە بەهۆی بانگەشەی هەڵبژاردنەوە پڕۆژەیەکی ژینگەیی ئەنجام بدرێت بانگەشەی هەڵبژاردنە لە کاتی بانگەشەی هەڵبژاردنە هەڵمەتێکی نەمام ناشتن ئەنجام بدە، چالاکیەکی ژینگەیی ئەنجام بدە، ئێمە بەداخەوە ئەمانە نابینین، تا ئێستا نەمان بینیون لە کوردستانا، بەڵام تەنها داواکاریمان ئەوەیە دڵنیام بەم شێوازە ئەوان ئەڕۆن، بەڵام لە کۆتایی هەڵبژاردنەکاندا هەوڵ بدەن کە ئەو هەموو فلێکس و پۆستەرێک کە هەڵواسراوە لە شوێنەکانە لە بەردەم بینا و بارەگا حیزبی و حکومییەکان لە ناو شەقامە گشتیەکانە کە دیمەنێکی ناشرینیان بە ژینگەی شار بەخشیوە دواتر ئەمانەش دەبنە هۆی پیسبوونی ژینگە ئێمە داواکارین لەم بابەتانە ڕەچاوی بابەتی ژینگەیی بکرێت لەسەر دار و درەخت فلێکس و پۆستەر هەڵنەواسرێت لەو شوێنانەی کە بنە هۆی ئەوەی کە زیانێک یاخود ببنە مەترسی بۆ ڕووداوەکان یا تووشە بۆ سەلامەتی شۆفێران ڕەچاوی ئەم لایەنانە بکەن یان ئینسان هەست بە بەرپرسیارەتی بکات گرنگەوە نەبێت کە تۆ کاندیدێکی خۆت بناسیت ئەوەیە کە خۆت پەیامەکەت بگەێنی هەوڵ بدە بە شێوازێکی شارستانی بە شێوازێکی ژینگەیی بە شێوازێک کە لەگەڵ یانی بنەماکانی ئەوەی کە پێ وترێت هەڵبژاردنە یەک بگرێتەوە هەم ئەوەی کە نەبیتە هۆی ئیزعاجی هۆی بێزارکردن بۆ هاوڵاتیان لە کۆڵانە لە شەقامەکانە بە شەوان لە کۆڵانەکاندا بانگەشەی هەڵبژاردنی خۆت ئەنجام بدە مافی یاسایی مافی یاسایی خۆت هەموو کەس بانگەشەی هەڵبژاردنکە بەڵام ئێمە پەیاممانەوەیە کە تکایە تکایە ڕەچاوی لایەنی ژینگەیی بکرێت بۆ ئەوەی کە یانی هەموو جارێک ئێمە لە هەڵبژاردنەکاندا نەبینە سەرچاوەیەکی گەورە بۆ پیسکردنی ژینگە کە زۆر جار تا ساڵ و دوو ساڵ دوای ئەوەش ئێمە دەرەنجامەکانی پیسبوونی ژینگە بەهۆی بانگەشەی هەڵبژاردنەوە لە شار و شارۆچکەکانی کوردستان نابینین و بە هیوای ئەوەی کە خوا گیان ئەم هەڵبژاردنەش بکاتە مایەی خێر و جۆرێک لە خۆشی و لە ئاسوودەیی و کامەرانی بۆ ئەم میللەتە بگەڕێتەوە. بەڵێ سپاس بۆ سوڵتان حسێن چالاکوانی بواری ژینگە کە لە هەڵەبجەوە لەگەڵمانە بووین سپاست دەکەین سپاست دەکەین. هیوادارین کە ژینگە ڕەچاو بکرێت لە کاتی بۆنەکاندا لە کاتی بانگەشەدا لە هەر بابەتێکی دیکەدا بەشێکە لە ژیانی ئێمە بالضبط بەشێکە لە خۆمان یانی ئەگەر چونکە تۆ پیسی کاریگەری کەی هەر هەیە. بۆ خۆت ئەگەڕێتەوە ئەو زەرەر و زیانەی کە بە ژینگەیەک گەیەنی. بێگومان زۆربەی ئەو نەخۆشیانەشی کە لە ئێستادا زۆر بوون لەناو کۆمەڵگەدا و لەناو جیهاندا زۆربەی بەهۆی پیسبوونی ژینگەوەیە کە دیارترینیان بریتیە لە شێرپەنجە شێرپەنجە ڕاستە. کە یانی ژمارەیەکی زۆر و ڕۆژ بە ڕۆژ لە زۆربووندایە کە ئەمەش کاریگەری ڕاستەوخۆی یەکێک لە هۆکارەکان ئەویش پیسبوونی ژینگەیە.